دەستگیرکردنی من خۆی هەر ناسایی بوو، چونکە قەراری دادگا نەبوو، بێ قەراری دادگا من زیندانی کرام. سەرەتا لە شوێنی گشتی من لە جێگای گشتی لە مۆڵێک لەگەر منداڵە بچووکەکەم دانیشتبووم، ئیتر هێزی پاراستنی ئاسایش ئەوانە هاتن تەنها گوتی بۆ چەند پرسیارێک لەگەڵ ئێمە وەرە بۆ ئاسایش چەند پرسیارێکت لێ دەکەین و بەرت دەدەین. ئیتر ئەو کاتە کە منیان کەلەپچە کرد پێیانم گوت ئەگەر تەنها بۆ چەند پرسیارێک بێت لەبەرچی لەبەر چاوی منداڵەکەم لەبەرچی بەر چاوی خەڵک من کەلەپچە دەکەن ئێتر تۆڕە بوون و قسەی نەشرینیان پێگوتم گوتی بێدەنگ بە قسە مەکە و لەگەڵ ئێمە وەرە ڕۆشتم بۆ ئاسایش پێیانم گوت کە من لەبەرچی گیرای مە گوتی تۆ بەتەمای تەقاندنی کۆنسوڵخانەی تورکیا بوویتە، تێکدانی ئەمن و ئاسایش بوویتە، پەیوەندیت لەگەڵ حیزبێکی کوردی هەیە. ئەوانە هەموویانم ڕەتکردنەوە، چونکە من تەنها کەسێکی ناڕازیم، یانی وەکو سیستەمی حوکمڕانی کەسێکی ناڕازیم، تەنها ڕەخنەگرێکم. ئیتر ئەو تومەتانە هەموویانم ڕەتکردەوە. شتەکانی تریش وەکو ئەوەی لەناو زیندان بووم، نێزیکی ڕۆژەک و نیو دوو ڕۆژ منیان لە ئاسایش خۆیان هەشتەوە دوای ئەوە منیان برد بۆ زیندان 15 ڕۆژ لە ژووری تاکە کەسی کرا بازدە ڕۆژیانی لە ژوورێک زۆر بچووک کە مەترێک ئەوەندە بچووک بۆ ئینسان هەناسەی نادات و یەک دەقە لەو شوێنە بی ئەگە ئیرادەت نەبی ئەگەر هێزت نەبێت ناتوانانی لەو جێگای بمێنیەوە لەوە 15 ڕۆژ کە لەوێ بووم مانم لە خواردن گرت چونکە هەڵسوکەوت وەکو تیرۆریست لەگەڵ مکردن نە مرۆڤانە و هەڵسوکەوتەنە من پێم سەیر بوو یانی کە من هیچم نەکردووە بۆچی لەو ژوورە کرایمە لەو ژووری تاکە کەسی کرایمە لەوەیە بۆ من حەزمە کرد بزانم لەبەر چی کە من بۆ گیرایمە بوو لەو ژوورە کرایمە ئەوەندە ڕۆژە 15 ڕۆژ دوای ئەوە کەمانم گرتبوو 15 ڕۆژ منیان بربوو ناو زیندان بەرم ناو زیندان منیان بردە قاعەیەکە و قاعە 50 60 نەفەری تیا بوو زۆر منداڵی تیا بوو شوێنەکە ئەوەندە ناخۆش بوو ئەوەندە قوڕس بوو ئەوەندە تاسک بوو جگە نەبوو قەڵەباڵاخ لای باردۆخی زیندانەکان هەر بەعام زۆر خراپ بوو لەوەیە من ئەمگوت تا ژووری تاکە کەسی بەم باشتر بوو لەوەیە دوای ئەوەی شەش مانگ کەیسەکەی من ینی بڵێم ساڵێکێژی ئەوەندە مانگرتنم ئەوەندە هەڵویستم ئەوەندە ئەمویست کە دەنگم بکەویتە دەرەوە بەڵام بەداخەوە یەک کەس لە دەرەوە لەسەرم بە جواب نەدەهات بەڕاستی تا ساڵێک کەیسەکەم هیچ کەسێک بە جواب نەهات هیچ کەسێک داوای ئازادکردنی من نەکرد هیچ هەڵسوکە ینی هیچ هەڵویستێکیان نەبوو لە دەرەوە کەیسەکەی من بە نهێنی مایەوە من زۆر مانم کرد مانم دەگرت کە کەیسەکەم یەکلایی بکرێتە ببرێمە دادگا ئەگەر حک تاوانبار بم با من سزا بدەن ئەگەر بێ تاوانیش بم با بەرم بدەن بەڵام بەداخەوەی تر هەر مانم دەگرت مانگرتنەکە زۆر تۆند کە وەزنم زۆر ئەو کاتە لاواز بووم چاوەکانم کە ئێستاجی زۆر خراپ دەبینن هەم ئیسکەنجەی دەرونی هەم جەستەی زۆر لەگەڵ من کرا هەم زۆر لەناو زیندان کەلەپچە کرام لەبەر ڕۆژ کە تێ مانم گرتبوو لە هۆش خۆم ئەچووم باردۆخم چونکە تۆ مانگێک هیچ ناخۆت باردۆخت تێک ئەچێ بتبەن لەو وەزعەژی بە پایە وەک ئەوەی ئەوەی کەسێک لە سێدارە بدەیت لەناو حەوشە حەوشەی زیندان بە کەلەپچەوە بە پایەوە وەکو زیند وەکو سزایەک ینی سێدارەدانێک ئەوها بە پایەوە کەلەپچەت بکەن و وەزعم زۆر تێک چوو ئێتر دوای ئەوە شەش مانگ نە تەلەفۆنم هەبوو نە مهاجم هەبوو یان تەنها داوام دەکرد ئیتر بتوانم پەیوەندی بە دەرە بکەم بزانم وەزعی منداڵەکانم چۆنە هیچ نەبێتن ئاگاداری ڕەوشی منداڵەکانم بم چونکە من دایکم منداڵەکانم ئێستا دەبێت لە چ باردۆخێک دەبن دڵم هەر لای ئەوان بوو دەمویست تەنها باردۆخی منداڵەکانم بزانم بەڵام بەداخەوە تا شەش مانگ حەفت بۆ هەشت دەرمانم لە خواردن گرت تا تەنها ئەوەیە بتوانم پەیوەندی بە منداڵەکانمە لە دەرەوە بکەم یعنی پەیوەندەم دەنگم بچیتە دەرەوە کەیسەکەم یەکلایی بگرێتەوە چاوم بە منداڵەکانم بکەوێت چاوم بە پارێزەرم بکەوێت بەڵام من تا ڕۆژی دادگا چاوم بە پارێزەرەکانم نەکەوت تا ڕۆژی دادگا کە ساڵک و چوار مانگ بۆ پێنج مانگ ئینجا منیان بردە دادگا کە منیان بردە دادگا لەوێ چاوم بە پارێزەرەکانم کەوت یعنی پارێزەرەکانم نەمتوانی چاوم پێیان بکەوێت لە ناو زیندان قسان لەگەڵ بکەم باردۆخی خۆمیان پێ بڵێم هەم ئەوە خۆی لە یاسادا ناکرێتن هەر زیندانی کار تاوانێکی کردبێ ئەوە بووی هەیە چای بە پارێزەرەکانی بکەوێتن لەوەیان هەر سوکە لە ناو زیندانە بێڕێزیکردن ئیهانەکردن ئیسکەنجە ئەوانە هەمووی هەبوو ژووری تاکەکەسی و کەیسەی من زۆر یانی دەیانویست سزایەکی زۆرم بدەن یانی کەیسەکە ئەیانویست بە نهێڵنی بهێڵنەوە یانی بە شارەوەی بهێڵنەوە شتێ دیکەش وەکەوە تەنها شتێ من کردوم وەکو هەڵویستێکی نەتەواتی وەکو ئەرکێکی خۆم بە بەرپرسیارم زانی وەکو ئەرکێکی. کوردایەتی وڵات پارێزی ئەوانە بایکۆتی کەلوپەلی تورکیا یعنی پەیجێکمان دانا ئەو پەیجە زۆر گەورە بوو و بایکۆتی کەلوپەلی تورکیا چونکە ئێمە هەمووشمان ئەزانین کە تورکیا دژمنی هەموو کوردێکە کە بۆ داگیرکردنی باشوور هاتووە تەنها بۆ پەکەکە نەهاتووە هاتووە خاکی کوردستان هەمووی داگیر بکات کێشەی تورکیا پەکەکە نییە من هەموو جاریش ئاڵم هیچ تەنها ئەوە ئەوێتن بە بیانووی پەکەکە بێتە ناو باشووردا و خاکی باشوور هەمووی داگیر بکاتن ڕۆژانە بەداخەوە ئێمە دەبینین لە شێلە دزێ لە ئامێدیە بردومانەکان ئەوانە هەمووی ئێ تورکیا خەڵکی سڤیل شەهید دەبێ هەر پێش چەند ڕۆژ دوو منداڵ کە هیچ تاوانێکیان نەبوو شەهید بوون بەڵام بەداخەوە کە تا ئێستا هەڵویستی پارتی مەسەلەن دەسەڵات ئەم دەسەڵاتە چ هەڵویستێکیانە هیچ چ ڕێگریکیان کردیا خۆشیان یارمەتیان دەدەن کو بێنە ناو باشوورە ئەوەیە کە من وەکو کوردێک ناتوانم قبولی بکەم ینی وژدانم قبول ناکە تو بچی دژمنێکی گەلێ کورد کە هەمووشمان ئازانی تورکیا ڕقی لە ناوی کوردە یعنی کە وشەی کورد بێ ئەوی کێشەی نییە تۆ کوردی باکووری باشووری ڕۆژئاوای لە هەر جێگای کە ڕقی لە ناوی کورد دەبێتەوە بەڵام تۆ لێرە لەبەر بەرژەوەندی خۆت بچی دژمنێکی فاشیستی تورک بینە ناو خاکە کوردستاندا و خاکە کوردستان ڕۆژانە داگیر بکرا بڕدومان بکات خەڵکی سڤیل شەهید ببێتن من وەکو هەڵویستێک ناڕازی بوونێک لە بەرامبەر ئەو شتانە هەم بایکوتی کەلوپەلی تورکیام کرد وەکو ئێمە بتوانین خەڵک وشیار بکەینەوە کە ئەمانە زەهرن بەڕاستی خۆتیشەوە تورکیا هەمووی خۆ ئارد کە لە ناو تورکیا دێتن زەهری تایە بەداخەوە ئێمە خەڵکی ئێمە هەموو تووشی نەخۆشی سەدان یعنی بە سەدان کەس تووشی نەخۆشی سەرەتان شەکرە ئەو هەموو نەخۆشەکە هەموو سەبەبی چییە سەبەبی ئەو خواردنە کاڵاکانی تورکیایە کە هەموویان دایانەوێت بەو شێوەیە گەلی کورد لە ناو ببەن من خۆم هەر لە هەولێر گیرام لە ناو فاملی مۆڵ گیرام ڕۆژێک و نیو دوو ڕۆژ لە ناو ئاسایش مامەوە دوای ئەوە منیان هینە بۆ ناو زیندان. بڕوات هەبێتن یانی شوێن نەبوو لێی بخەون. شوێنەکە ئەوەندە تەنگ بوو بچووک بوو یانی قاعەیەک زۆر بچووک پەنجە شێست نەفەری تیا بوو. بێ لەوەی زۆر دایکەکان گیرا بوون مەسەلەن منداڵیان لەگەڵا بوو. بەس ئەو قاعەی من تیا بووم نێزیک دە دوازدە منداڵی تیا بوو. نی لەوە باردوخەکی هەرێ سەخت بوو کە من ئازارم دێت ئەو منداڵە ئێمە گەورە لەناو زیندانە زۆر قورسە بەرگە بگرێ منداڵێک کە پێویستی لە دەرەوەی پێویستی بە ئازادیە پێویستی بە هەموو شتێکە لە دەرەوە بەڵام لەوێ ئەوش لەگەڵ دایکەکە زیندانی کرابوو لەوێ ئەوەی زۆر ئازاری من دەدا ڕۆحی منی دەدا ئەوە بۆ کە منداڵم دەبینی پێی زۆر تێک دەچوو ئەوان دەیانویست من ئەو کەسەنە مەسەلەن ئەوانەی دەنگی ناڕازینە دەیانگوت ناوی ئەوانەوان پێ بڵێ ئەوانەی ڕەخنە لە حیزب دەگرن ئەوانەی ناڕازینە دەنگی ناڕازی وەکو من ئەمانە پێمان بڵێ کێنە کە من لە بەرەمبەر ئەو شتە وەستامە گوتم من هیچ کەسێک نایناسم خۆی بەداخەوە ئەمانە لەسەر کۆمێنتێک خەڵک دەگرن ئیسکەنجەی دەدەن لە زیندانی دەکەن لەسەر پۆستێکی فەیسبوک کە هەموو لە ژێر چاودێریدا فەیسبوک من ڕۆژەی گیرام سۆسیال میدیا هەموو لە ژێر چاودێری ئەوان دێ هەرچی کۆمێنت هەرچی پۆست هەرچی شتی فەیسبوک من بە زیادەوەش هەموویان دەرهینە بوو لە فەیسبوک منە نی ئەوەیە ئەیان ویست من دان پێدانێکی ناڕاست لەسەر خۆم بنێم بڵێم ڕاستە من فلان مەسەلەن ڕاستە ئەم حیزبە منی ناردووە بۆ هەولێر من بە تەما بوویم ئەم شتە بکەم و ئەو شتە بکەم کە هەموویان دوور بوون لە ڕاستی من کەسێک سەربەخۆ بێ لایەنم ئەوانە هەموویانم ڕەت کردەوە کە تۆ ئەوە دەگەیتە گرێدای ئینسان کە تۆ شتی ئەوان دەوێت تۆ قەبوڵی بکەی ڕەنگە مانگێکیش لەناو زیندانە نەبی بەرت بدەن بەڵام کە تۆ لە بەرامبەر هێزی ئەوان بوەستیتەوە ئیرادەت هەبێتن قەبوڵی نەکەی ئەو شتەی ئەوە داوا دەکەن ئەو فشارەی زۆریان دەخستە من کە من ئەو کەسانە ئاشکارا بکەم کە دەنگی ناڕازین کە چالاکوان و ڕۆژنامەنووسن ئەوانەی دەنگی ناڕازین زادەن خۆی شێست هەفتە نەفەر گیرن با من پرسیار بکەن کە شێروان شێروانی چی کردبوو شوان ئەیاس مەسەن هەموو مەلا شوان ئەوانە گیرانی بەهدینان هەر هەمویان ئەیازە گەهدارە ئەمن هیچیان تاوانێکیان نەکردووە تەنها ڕەخنەگر بووینە تەنها فشاریان خستە سەر دەسڵات بۆ ئەوەی باردۆخی هاوڵاتیان باشتر بکەن هەر ئەوەندەیە زۆر کەیس بوون مەسەلەن کەیسی مخدرات زۆر بوو کەیسەی دزی هەبوو کەیسەی قەتل هەبوو عەداش هەبوو زۆر کەیس هەبوون بەڵام لە یەک قاعەیە بوون بڕوات هەبێ هەڵسوکەوتیان لەگەڵ داعشێک زۆر باشتر بوو کە لەگەڵ منە داعشێک ئەو هەموو قاعەی من پێنج شەست نەفەر یانی شێش پێنج شەش حەوت نەفەر کەیسی داعش بوون یانی داعش بوون ئەوانە بە ئاشکرا کە لە ناو داعش مابوون هەبوو دختۆری داعش بوو یانی چارەسەری بریندارەکانی داعشی کردبوو بەڵام ئەو یەک ڕۆژ لە ژووری تەکە کەسی نەکران یەک ڕۆژ مامەڵەی خراپیان لەگەڵ نەکرا تەلەفۆنیشیان هەبوو هەرسوکەوتیشیان لەگەڵ ئەوانە زۆر باش بوو بەڵام من. کە تەنها ڕەخنەگرەکم، تەنها کەسێکی بێلایەنم، تەنها چالاکوانێکی مەدەنیم، 15 ڕۆژ لە ژووری تاکە کەسی کرام هەڵسوکەوتێکی هەری نەمرۆڤانە لەگەڵ من کرا. چونکە من لەو ژوورە تەنگە نەفەس ئەبووم تەنها دەمگوت یەک دەقە ئەو دەرگای بیکەنەوە من دەمرم یانی هەناسەم نەدەهات تەنها یەک دەقە ئەو دەرگای بیکەنەوە بڕوات هەبێت دەیانگوت ئێمە ئەمرمان پێکرایە. ئێمە ناتوانین بۆ یەک دەقەش دەرگات لێ بکەینەوە. نی ئەوەندە هەرس و کەوتەکەی نەمرۆڤانیان لەگەڵ من کرد بە دەم خۆشە باسیان بکەم ینی بەڵام من ئەڵێم زۆر لەگەڵ داعشەکە باشتر بوون لە قاعی مندا کە ئەو هەموو داعشە هەبوون مامەڵەی ئەوان زۆر باشتر بوو ڕێزێکی تایبەتیشیان لێدان نەگرت ڕۆژ ژووری تاکە کەسی نەکران یەک ڕۆژ لە ژووری تاکە کەسی نەکران یەک ڕۆژ مامەڵێکی خراپیان لەگەڵ نەکرا تەلەفۆنیان هەبوو من تا ساڵێک نەیانداشت کەیسەکەی من بچیتە دەرەوە چونکە من کە تۆ تەسلیمی ئەوان نەبی کە تۆ شتی وان قبوڵ نەکەی کە تۆ مەرجی ئەوان قبوڵ نەکەی کە بوت دادەنێن کە تۆ قبوڵ نەکرد چ دەکەن تەلەفۆنت ناکەنەوە بۆ ئەوەی نەتوانێت کەس قەزیەکەی تۆ نازانێ کەس ئاگاداری ڕەوشت نەبێتن چونکە ئەزانێ من پەیوەندی لەگەڵ هەر کەسێ بکەم پێیان دەڵێم کە من لەسەر ئەمە گیراوم کە هیچ تۆمەتێک هیچ تاوانێکم ئەنجام نەداوە تەنها من ڕەخنە لە دەسەلاتم گرتیە تەنها لە دژی داگیرکاریەکانی تورکیامە لەناو خاکی کوردستاندا لە دژی کەلوپەلێ ژەهرەویە تورکیا بوومە کە نابێ داخلی کوردستان بن دەبێ هەڵویستێکی نەتەوایەتیمان هەبێتن بەڵام بەداخەوە ئیتر ئەوە بوو بە نەحەق دوو ساڵ منیان سزادا. پەیامی من ئەبێ هەموویان یەک دەنگ بن یەک هەڵوێست بن کە بەداخەوە من ئێستا دەیبینم چونکی ئەوانە ئەگەر دیفاع لە ناو زیندان لە منیان کردبێ لە مافی خۆیان کردیە هەر کەسێک کە بە مەزجێک بێت من دەستخۆشیان لێ دەکەم لەوەیان من ڕێزیشم بۆیان هەیە بەڵام ئەوەی لە ئەگەر هەر شتێکیان بۆ من کردبێتن بۆ خۆدی خۆیان کردووە گرنگ ئەوەیە یەک هەڵویست بین چونکە ئێمە ئەمانە دایانەوێتن یەک ڕێزی گەلی کورد نەمینێتن جیاوازی باکوور باشوور ڕۆژ ئەوە هەر شوێنێکی کوردی لێ بن جیاوازیەک لە بینی پارچەکانی کوردستانە دروست بکەن کە خەباتی ئێمە هەوو ئەوەیە کە ببینە یەک پارچە کە گەلی کورد هەموو بیتە یەک پارچە ئازادبوونی هەموو نەتەوەی گەلی کوردە تەنها داوا دەکەم کە یەک ڕێزی یەک هەڵویستی چالاکوانان ڕۆژنامەنووسان هەمویان یەک دەنگ و یەک هەڵوێست بن.